ئەم دوو ئاەتەی کۆتایی سوڕەی بەقەڕە کۆمەڵێک فەرموودەی لەسەر هاتووە کە باسی فەضل و گەورەیەکەیەکە. یەکێ لەو فەرموودانە کە ئەمنەی هێناوە، منەی هێنم إن شاء الله دواترشمە سەر فەرموودەکانی، ئەویش بریتە لەوەی کە ئەفەرمێ جارێکیان جبریل لە لای ڕسول الله بوو صلی الله عليه وسلم، گوێیان لە دەنگێک بوو. جبریل فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زانی ئەو دەنگە چییە؟ فەرمووی نەخێر. فەرموویەوە دەرگایەکی ئاسمانە لەو پێش نەکرابووە ئەمڕۆ کرایەوە و ئەوە مەلایکەتێکی لێ دابەزی بە ژیانی و بە تەمەنی ئەو مەلایکە دانەبەزیوەتە سەر زەوی، ئەوە ئەمڕۆ دابەزی. فەرمی مەلایکەکە هات بۆ لای جبریل و ڕسول الله صلی الله عليه وسلم سەلامی لێ کرد و فەرمووی أبشر بنورين، مژدەت لێبێ بە دوو نور. چی و چین؟ خواتيم سورة البقرة، ئەم دوو ئاەتەی کۆتایی سورەتی بەقەرە لەگەڵ سورة الفاتحة، لەگەڵ سورەتی فاتحة کە فەرمووی لم يقرأ يا لم يقرأ بحرف منها يا لم تقرأ بحرف منها إلا أوتيتها. ئەگەر تۆ هەر کەلیمەیەک لەم کەلیمەکانی ئەم دوو ئاەتە بخوێنی إلا الله جل جلاله پێتەدا. یعنی ئەگەر تۆ بڵێ رسول الله ئیمانی هێناوە بەوەی بۆی دابەزیوە، منیش ئیمانم پێێتی، ئەوە الله جل جلاله ئیمان بە رسول الله، ئیمان بە الله، ئیمان بۆی دابەزیوە بۆی جێگیرەکە لە دڵتا کاڵە پێت ئەدا. یعنی هەرچی تیا ئاەتەکان لە مەعانی ولا با بڵێن مادیاتیش الله جل جلاله هەمووی پێدا، ناوی هەرچی هاتووەتیە هەر حرفێ. هو تفسيري أو حديث ئاواکرێ. پاشان فرمودەیەکی تری هێناوە لە ابن مسعودەوە فەرمێ قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ بالآيتين من آخر سورة بقرة في ليلة كفتاه. فەرمێ رسول الله صلى الله عليه وسلم فەرمێتی هەر کەسێ ئەم دوو ئاەتەی کۆتایی سورەتی بەقەرە بخوێنێ لە شەوە بەسیەتی. بەسیەتی لە چی؟ لە جن و شەیاطین. بەسیەتی لە چی؟ لە تەمەڵی و تەوەزەلی هەڵناسێ بۆ نوێژی باوە. بەسیەتی لە چی؟ لەوەی کە پارێزراو بێ لە هەموو بەڵا مصیبەتێ تاوەکو ڕۆژەکاتەوە. بەسیەتی لە چی؟ لەوەی کە ئەگەر ڕۆژی کردەوە بەروبوومی ئەڵڵا، نیعمەتی ئەڵڵا، بەرەکەتی ئەڵڵا بڕژێ بەسەریان. علەما فەرموون بەسیەتی لە هەموو شتێک، یعنی تەنانەت ئەگەر بژمرێ ئەم دوو ئاەتەی بەسە کە شەفاعەتی بۆ بکا و بیپارێزێ لە عەذابی قەبر و لە شتەکانی تریش تا دوایی لێکدانەوەی زۆریان بۆ کردو بۆ فەرموودەیە. فەرموودەیەکی تری هێناوە لە ئەبوو ذەری غەفاریەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی أعطيت خواتيم سورة البقرة، أعطيت خواتيم سورة البقرة. فەرموویەتی دوو ئاەتی کۆتایی سورەتی بەقەرەم پێدراوە لەکوێ؟ من كنز تحت العرش، گەوهەرێکە لەژێر عەرشەوە بۆم دابەزێنراوە پێم دراوە. لم يعطهن نبي قبلي، هیچ پێغەمبەرێک پێش من ئەو گەوهەری پێ نەدراوە. ئەتەوێ خاوەنی گەوهەرێ بی لە ژێر عەرشە دەستی لێبەرمەیە و هەموو شەیە بیخوێنە پێشەوەی بخەوی، ئەوە تۆ گەوهەرێکی ژێر عەرشی پێیە. و ئەگەر بە گەوهەری ژێر عەرشەوە بگەڕێیتەوە شاهیدە لەسەر کە تۆ عەبدێکی صالح و باش بووی. عن عقبة بن عامر الجهني قال رسول الله صلى الله عليه وسلم اقرأ الآيتين من آخر سورة البقرة فإني أعطيتهما من تحت العرش. أفرمي عقبي كري عامري جهاني رسول الله صلى الله عليه وسلم بيوتم ئەو دوو ئاەتەی کۆتایی سوورەتی بەقەرە بخوێنە، چونکە بەڕاستی من پێم دراوە لە گەوهەر و زێڕ و خەزێنەی ژێر عەرشەوە. لە فەرموودەیەکی تریشا کە ئەم نەیهێناوە کۆی فەرموودەکان پێنج دانێ، رسول الله صلى الله عليه وسلم فەرمێ من قرأ الآيتين من آخر سورة البقرة فر الشيطان من بيته ثلاث ليالي. هەر کەسێ ئەو دوو ئاەتەی سوورەتی بەقەرە بخوێنێ هی کۆتایی شەیطان سێ ڕۆژ لە ماڵەکەی ڕاکە، ئیتر دەسەڵاتی نامێنێ بەسەر خۆی و خانەوادەکەیان.